اشکرای کرد لە ڕۆژی نوێی ئایارەوە هەرێمی کوردستان زیاتر لە 8 ملیۆن بەرمیل نەوتی لە بەندەری جەیهانی تورکیەوە هەناردە کردووە. ڕاشی گەیاند دوانزەیەمین بارهەڵگری دەریایی لە نەوتی هەرێم بارکراوە و ئامادەیە بۆ هەناردەکردن. یەڵدز ڕوونیشی کردەوە لە هێڵی بۆری نەوتی خاوی نێوان کەرکووک و یومرتەڵەکەوە ڕۆژانە 180 تا 190 هەزار بەرمیل نەوتی خاو دەگوازرێتەوە. بەڵام لەگەڵ چاککردن و بەرەوپێشبردنی ئەو هێڵە چاوەڕوان دەکرێت بڕی گواستراوەی نەوتی خاو لەو هێڵە بگاتە 200 تا 220 هەزار بەرمیل لە ڕۆژێکدا. دوێنێش ئاژانسی هەواڵی ڕۆیتەرس ڕایگەیاند ڕۆژی پێنجشەممەی ڕابردوو یانزەیەمین کەشتی نەوتی هەرێمی کوردستان بەرەو بازاڕەکانی جیهان بەڕێکەوت. سەرچاوەیەکیش لە هەرێمی کوردستان ئاشکرای کرد لە ئێستادا هەرێمی کوردستان جگە لەو کەشتیە گەورانەی کە 1 ملیۆن بەرمیل نەوت هەڵدەگرن کەشتی بچووکتر بەکاردەهێنێت بۆ گواستنەوەی نەوت. ئاشکرایشی کرد ئەو کەشتیەی پێنجشەممەی ڕابردوو بەندەری جیهانی جێهێشت 250 هەزار بەرمیل نەوتی بارکردبوو. سەرچاوەیەکیش لە هەرێمی کوردستان ڕایگەیاند سەرباری هەوڵەکانی بەغدا بۆ دروستکردنی لەمپەر لە بەردەم فرۆشتنی نەوتی هەرێم ژمارەی کڕیارەکانی نەوتی هەرێم لە زیاد بووندایە. ئاشتی هەورامی وەزیری سامانە سروشتیەکانی حکومەتی هەرێمی کوردستان لە لێدوانێکی دابۆ تۆڕی هەواڵی سلێمانی ڕایگەیاند بۆ دیاریکردنی نرخی بەنزین ڕۆژی یەکشەممە لەگەڵ لیژنەی پیشەسازی و وزە و سامانە سروشتیەکانی پەرلەمانی کوردستان کۆ دەبنەوە. وتیشی لیژنەکەی حکومەت بڕیار لەبارەی دیاریکردنی نرخی بەنزین نادات، بەڵکو لیژنەی پیشەسازی و وزە و سامانە سروشتیەکانی پەرلەمان بڕیاری لێدەدات. دووپاچی کردەوە وەزارەتی سامانە سروشتیەکان هیچ نرخێکی دیاری نەکردووە، بەڵکو لیژنەیەکی پەرلەمان نرخ دیاری دەکات. هەر نرخێکیش ئەوان دیاری بکەن لای ئێمە پەسەندە و پابەندی دەبین. لای خۆشەوە دکتۆر عەزەت سابیر، ئەندامی لیژنەی پیشەسازی و وزە و سامانە سروشتیەکان ئاشکرای کرد سەرقاڵی ئامادەکردنی سێ پرۆژەن بۆ ئەوەی نرخی بەنزینی پێ دیاری بکرێت. وتیشی ئەگەر هاتوو حکومەت پێشنیارەکانی ئێمەی پەسەند نەکرد، ئەو کات دەبێت ڕای بگەیەنێت کە حکومەت خۆی نرخی بەنزین دیاری دەکات و هیچ پەیوەندیەکی بە پەرلەمانەوە نییە. لە دیدارێکی نێوان ئیبراهیم جەعفەری سەرۆکی ئەوپەیمانی